خەونباز بە قەڵەمی ئیدریس عەلی. خوڕەخوڕ بە پەیژەکەدا بەرەو خوار سەردەکەوم. شڵپ و هوڕ بەناو تاریکییەکەدا چوارمشقی دەڕۆم. بە خێرایی هەنگێک کە پەلەیەتی زوو بگاتە جێژوان، بە ژێر هەتاوە کزەکەدا، لە پشت منداڵە گوڵفرۆشەکەوە، بە لای بەقاڵە دڵتەنگەکەدا، ئەو پیاوەی ڕەنگی لە بەهێکانی زەردترە، نزیک مارکێتی نیشتیمان کە بە خەتێکی تووڕەی جۆری شەریف لەسەر جامخانەکەی نووسراوە، دڵخۆشی بە قەرز نییە تەنانەت بۆ تۆش. وەک بەفر سارد و سڕ، وەک با گرژ و مۆن تێدەپەڕم، چوون گەڵایەکی تەڕ لە دەمی چرۆکردندا، بە سنگە خشکێ خۆم دەگەیەنمە دوابڕیاری هەڵوەرین، وەک چۆلەکەیەکی پێکراو بە سواری ئەمبوڵانسێکی تیژڕۆ، ڕۆنسایت، جریوە جریو دەمگەیەنە نزیکترین باخچە. لە ژێر دار هەنارێکدا پاڵم دەخەن، کۆترێکی سپی پۆش بە ئەسپایی لە ژوور سەرم دەنیشێتەوە، لە جانتاکەی سەر شانیدا پەڕەی گوڵێک دەردەهێنێت، بە شەونم تەعقیمی دەکات و دەینێتە سەر برینەکەم، دەنکێ گێلاسی ئازارشکێن دەنێتە سەر زارم، دەکەوێتە ڕێنمایی و ئامۆژگاری کردنم، لە تەبەڵەکەمدا دەنووسێت، بەیانیان خواردنەوەی دوو کەوچک باران بە دڵی ناشتا، نیوەڕوان گوێ گرتن لە دە تراک گۆرانی بەر لە نوستن، ئێواران نیو کاتژمێر تەماشاکردنی گوڵ بەبێ چاوتروکاندن، شەوانیش چارەسەری سروشتی لەسەر جرت و فرتە خێراکانی کەروێشک، لەسەر ڕیتمی هەڵبەز و دابەزە ناکاوەکانی سمۆرە باڵەکانی دەکاتەوە و بەر لەوەی بفڕێت بە دەنگی بەرز بە ڕوویەکی خۆشەوە وەک دایکم دەچپێت بە گوێمدا، کوڕی خۆم وشەیەکی خراپ نراوە بە دڵتەوە، کوڕی خۆم ئەم جێبرینە تازە نییە، کوڕی خۆم ئەم شکاویەی دڵت کۆنە، زۆر کۆن، زۆری دەوێت تا بتوانیت بەبێ ئەو. بکەویتەوە سەر پێی خۆت. زۆری دەوێت تا جارێکی تر بتوانیت بەبێ ئەون خەون ببینیت، بەبێ ئەو جانتای سەفەر بپێچیتەوە، بەبێ ئەو بەرگەی شەڕە گەورەکان و شەوە غەمگینەکان بگریت. زۆری دەوێت کوڕی خۆم تا جارێکی تر بتوانیت بەبێ ئەو ڕێحانە گەورە بکەیت بۆ وەرزەوشەکانی تەنیایی، باران پاشەکەوت بکەیت بۆ ڕۆژە تۆزاوییەکانی دووری، گوڵ هەناردە بکەیت بۆ باخچە وشکەکانی غەریبی. قسەیەک لەسەر زارمە ئەترسم بیڵێم و ئیتر ئینجانەکان یەک بە یەک هاڕە بکەن. غەمێک نیشتۆتە سەر دڵم. ئەترسم بە بای کەم و ئیتر چراکان بە کۆمەڵ خامۆش بن سەفەرێکم لە پێشە ئەترسم بڕۆم و خەونێک نەیەتە ڕێم مردنێک چاوەڕێمە ئەترسم بیگەمێ و دەس بنێ بە ڕوومەوە خاترجەم یەک دوو دێڕ باران لە دەرگاکە دەنووسم ئای خوایە گیان خەونێکی خۆشم دێتەوە بیر گومان دەکەم هی من بێت سەفەرێکی دوورم دێتە ڕێ گومان دەکەم گەڕابێتمەوە قسەیەکی ڕەق لە گوێما دەزرنگێتەوە گومان دەکەم بەر دڵم نەکەوتبێ دێتەوە بیرم. دوو دێڕ بارانم لە دەرگاکە نووسی، دێتەوە بیرم. خڕەخڕ بە پەیژەکەدا بەرەو خوار سەرکەوتم، خشەخش بە ناو تاریکییەکەدا چوارمەشقی دەڕۆیشتم، بیرم دێتەوە کۆترێک بە دەنگی بەرز چرپاندی بە گوێمدا، کوڕی خۆم! ئەم جێ برینە تازە نییە. دەنکی گێلاسی ئازارشکێنی نایەتە سەر زارم و بەر لەوەی بفڕێت پێی وتم ئەم شکاویەی دڵم کۆنە، زۆر زۆر کۆن.